لە دوایین لێدانی سەرکە زیرانانی عراق دەڵێت پێشەلکردنی سەرۆوری وڵاتانی دیکار ڕاد دەکەینەوە مەبەسی بوونی چەکدارانی پکەکە و چەند گرروپێکی دیکەەیە کە لە ناوخاکی عراقەوە هێرج دەکەن سەر وڵلاتانی دراوسێ ئەوەش بووە بیانۆەک بەدەسلاتانی توورچه وئێرانەوە بەردەوام بردانی ناوچە سنووریەکانی هەرمی کوردستان دەکەن. ئەندامێکی یەچی مەفنەسنی عێراق دەڵێت سرتای ئەممانگە لەعممانی پایتەختی ئوردن، کنفرانسی سالانه ی چتیم افناسانی ولاتانی عربی برای وفرمي دواء و فرمی دوایان كبككا لن کردو عراق درب کن چون که في اوانوا مروف ماوە چە ۆژەکە برددومانانی سپای توشیا صربوتەوە بۆ سە سنوور و گوندەکانی کوردستان بە بیایانوی کارە تەیبەرەکانی پکەکە. ئێمە لە ئودننەوە داوامان لەێکراوە کە سۆوج عبق و پارێزن و ئەرچی حکوومی عراق باررەی خێرا دەربکات حکانفدان وزیدی دەرەوەی تووررجاو بەرپرسی پێشوی دەزگای هاڵگری تووررج لە نوترترین لێدانی دەڵێت بردومانەکانمان بۆ سەرپەکەەکە ڕەواە، چونکە پێشترچەندین جار هۆشداریمان داوەتە عێراق ئەمەش لە کاتێکدایە ماوەی چەند ڕۆژێکە بردمانەکانی ئەو وڵاتە لە سنووری پارزگەی سلێمانی و دهۆک چڕبوونەتەوە سەرۆکی فراککسۆنی عصاب لە پەرلمانی عێراق دەڵێت بەزانندنی سنووری عراقەت خلاواوە و حکوومەتتی هەرێم داوایان کردووە کە عێراق ڕێگرلیبکات لە پێشلکارییانە. حکوومەت لەقل مطالە بە حکوەتی هەرێم داوای لە حکوومتی فیدرال کردووە کەسننوویێک بەودە دررێژانانی تورکیا دا بدرێت. ڕێکارە دیبلۆمااسەکان جیاو نەتەبەر ئەگەر ئەوان هەر بەردەوا بوون دەبێت بەڕێگیکی سربزی و ئابووی ڕوبڕان ببینەوە چونکە قبارەی بازرگانی تورکیا دەگاتە 90 میلیار دلار ئەمەش کارتێکی فشاری باشە.8 ملیارد دلار خۆژداری و بدومانە بەرداواەکانی وڵاتی تورکیا بە سەرخاجکی هەێرمی کوردستان، بەجارێک نیگەرانی لکەوتووە تانەت لا نەنە عراقەکانیشداوا دەکەن. هەرچی زواگرروپەکانی پکەکە بخێنە دەووی استستونی وڵاتی عراق. تاکو ئەو بیاۆە بەدە سوڵاتی تورچاوە نامێنێت. شجاباری کوردو سامسوار بەغدا.